سڵاوی خوای گەورە لە تۆ و تەواوی بینەر و بیسەرانی کەناڵی ئاسمانی کەوێ بێ. بەڵێ شاندە باڵاکەی کۆنگرەی نەتەوەی کوردستان کەنەکە کە لە درێژەی سەردانی بۆ لای لایەنە سیاسەکان ئەمڕۆ سەردانی مامۆستا عەلی باپیر ئەمیری کۆمەڵی ئیسلامی کرد. ئاماز لە سەردانەکەیان بۆ لای لایەنە سیاسەکان بە تایبەتی لای کۆمەڵی ئیسلامی ئەوەیە کە یەکڕێزی لە نێوان لایەنە سیاسەکانی هەرێمی کوردستان و هەروە هەر چوار پارچەی کوردستان دروست بێتن و کۆدەنگی دروست بێت لەسەر پرسە نیشتمانیەکان و ئەو تەنگ و چەڵەمانەی کە ڕووبەڕووی هەر چوار پارچەی کوردستان دەبێتەوە و دەیانەوێ کۆدەنگی و یەک هەڵوێستی هەبێتن لە نێوان لایەنە سیاسەکانی هەرێمی کوردستان و لایەنەکانی تریش لە ڕۆژئاوا و باکوور و باشوور یاخود ڕۆژهەڵات هەر چوار پارچەی کوردستان بە گشتی. بۆیە ئەمڕۆ سەردانی مامۆستا عەلی باپیر ئەمیر کۆمەڵی ئیسلامیان کردووە، دەیانەوێت ڕا و سەرنجی مامۆستا عەلی باپیر وەرگرن لەسەر دروستکردنی کۆدەنگی و هەروە یەک هەڵوێستی لە لایەنە کوردیەکان لە هەر چوار پارچەی کوردستانەوە و هەروەها بابەتێکی تریش کە ئەمڕۆ ئامانجیانە بۆ ئەوەی کە لە کۆبنەوەکە باسی بکەن بریتە لە کۆنگرەی نەتەوەی کورد کە پێیان وایە دەبێت بە زووترین کات ئەم کۆنگرەی ئەنجام بدرێتن لە بۆی کە کوردانی هەر چوار پارچە کۆ ببنەوە لە وهروە بڕیار لەسەر ئایندەی کورد بدرێت وهروە بڕیار لەسەر ئەوە بدرێت کە کورد لە مەودوا چۆن ئیش بکاتن چۆن ڕووبەڕووی ئەو ئاستەنگانە بێتەوە کە بە ڕووبەڕوویان دەبێتەوە هەروە بە تایبەتی لە پارچەکانی تر لە ڕۆژ ئاوا و هەروەها لە باکوور کە ئێستا کورد ڕووبەڕووی ئاستەنگی زۆر بۆتەوە بۆیە ئەوان دەیانەوێتن ئەم ئاستەنگانە تاوتوێ بکەن و هەروە کۆنگرەی نەتەویش دەبێت بۆ ئەو مەبەستە ئەنجام بدرێتن بۆ ئەوەی کە کورد یەک دەنگ و یەک هەڵوێست بێت لەمەودوا هیچی تر کورد پەرتەوازە نەبێتن بۆ ئەوەی کە هیچ دوژمنێک نەتوانێت زەفەر بە کورد بباتن لە هەر پارچەیەکی کوردستان بێتن. ئەمە ئامانجی سەرەکی سەردانەکەیانە و بڕیار وایە هەر ئەمڕۆ سەردانی چەند لایەنێکی تری سیاسی بکەن و هەروەها دوای ئەوەی کە تەواوی لایەنە سیاسیەکانی هەرێمی کوردستان بەسەر دەکەن و بڕیار وایە شاندەکە سەردانی لایەنە سیاسیەکانی ڕۆژئاوای کوردستانیش بکەن و لەگەڵ کەسە دیارەکانی ڕۆژئاوای کوردستان لە کوردەکان لە ماوەسم کوردەکانە کۆبێنەوە بۆ هەمان مەبەست بۆ ئەوەی کە یەکڕێزی دروست بێتن لە نێوان کوردانی هەر چوار پارچەی کوردستان. والی سەلیم پەیامنێری پەیام لە شاری هەولێرەوە سپاس بۆ زانیاریەکانی تۆ.